ئەمڕۆ محەممەد هاودیانی وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان سەردانی باشێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیانی کردو پاش کۆبوونەوەیەک لەگەڵ سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان بەشدار بوو لە مەراسیمی دابەشکردنی خەڵات بەسەر بەشداربووانی خولەجیاجیەکانی بەڕێوەبەرایەتی بەکارخستن و ڕاهێنانی پیشەیی ئەو دەڤەرە بەشداربووانی خولەکانیش داواکارن وەک چۆن خولیان بۆ دەکرێتەوە ئاوا هەلی کاریشیان بۆ بڕخسێنرێ بەشداریمان کرد لە خولێکی کۆمپیوتەر ڕاهێنان کە داوایەوەشەکەین کە لە گەنجان زیاتر پەرە بدەن بە خولانە بەشداریکەن لەم خولان لە ماوەی یعنی سێ مانگ وتەوە مانگ کردی ئەلحەمدوللا و شەهادەمانیش وەرگردووە و زۆر زۆر خۆشحاڵین و دەستخۆشی لە مامۆستاگانمانەکەین کە فێر ئێمەیان کرد ئینشاءڵا لە بەردەوامین ئینشاءڵە ئینشاءڵە وەڵا عیسی دی خەریکە یعنی بۆ یعنی بۆ خەڵک خەریکە خەیاتیەکەی نیستە بە داوا ئەکەین لە بەڕێز جەنابی وەزیر و ئەوانەی کە لێرە ئەمڕۆ ئامادە بوون بۆ پێشکەشکردنی ئەم بڕوانامەیە هەروەک چۆن دەورەکانیان کردو و یارمەتیمانیاندا بۆ وەرگرتنی ئەو زانیارانە ئاواش بتوانن هەلی کارمان بۆ بڕەخسێنن بە تایبەتی لەم ڕۆژگارە لەگەڵ هاوڕێکانم ئینشاءڵا بۆ ئەوەی بتوانین لە داهاتووە ژیانێکی باش بخۆن دابینکەین و پاشتر وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی ئامانجی هاتنەکەی بۆ ڕۆژنامەنووسان خستە ڕوو لە وەڵامی پرسیارێکی ڕێگاشدا ئاماژەی بۆەوە کرد کە ئەوان هەوڵ دەدەن هەلی کار بڕەخسێنن بۆ بەشداربووانی خولەکان و گرنگیان پێدەدرێت لە پێدانی قەرزی بچووک هاوکات ئاماژەی بۆ ئەوەش کرد کە ئەوان چەند کەسانێک لە وەزارەتەکەیاندا بوونی هەبووە موچیان وەرگرتەوە دەوامیان نەکردووە ئەو کێشەیان چارە سەر کردووە ئێمە بڕیارماندا کە سەردانی دەڤەری گەرمیان بکەین بۆیکەوە لە نزیکەوە گوێ لە کێشە و گرفتەکانی ئەو دەوا ئیرانەی تایبەت بە ئێمە و گوێ لە ئیدارەی گەرمیان بگرین کە ئایا وەزارەتی ئێمە ئەو خزمەتگوزاریانەی کە پێشکەش دەکا چی پێویستە ئێمە بۆ ناوچی گەرمیان بکەین لە ڕوانگەی ئەوە سەردانی ئێرەمان کرد و لە هەمان کاتدا ئێمە خولێکی مەشق و ڕاهێنانی پیشەیمان کە تەواو بوو ئەو خولەمان کردەوە و ئینشاءڵا لە داهاتوێکی نزیکیش ئێمە دەستەبەری کۆمەڵایەتی بەشی دەستەبەری کۆمەڵایەتی لە ئیدارەی گەرمیان دەکەینەوە تاوەکو فەرمانگەکانی ئێمە خزمەتی زۆرتر پێشکەش بە ئیدارەی گەرمیان بکەن تا چەند هەلی کار دەرخسێنن بۆ بەشداربووانی خولانی کە فێری پیشە دەبن بە هەمانگی لەگەڵ وەزارەتەکانی دیکەی حکوومەتی ئێمە هەڵبەتە ئەو خەڵکانێک کە بە تایبەتی ئەو گەنجولاوانەی کە بەشدار دەبن لە خولەکانی مەشق و ڕاهێنانی پیشەیی ئەولەویەت بۆ ئەوانە لە قەرزی بچووک ئەوان هەرکی یەکێک لەوان کە بڕوانامەی هەبێت بین بکا ڕۆژەی هەبێ ئەمە لە قەرزی بچووک ئەولەویەت بەوان دەدەین و بۆ ئەوان بوارەکە زیاتر دەڕەخسێت ڕابردوودا هەژدە فەرمانبەر لە ناو دیوانی وەزارەت وەکو خەڵکانێک کە دەوامیان نەدەکرد دەوامیان دەکرد ئێمە ئەوانەی کە ئەلزاممان کردن بەدەوام ئەوانەی تر کۆتا بە ڕاژەکەیان هاتوو و لە وەزارەت نەمان ئێمە فەسڵمان کردن بەڵام لە هەمان کاتدا لژنەیەکی پێداچوونەوە بە هەموو میلاکاتی وەزارەتمان پێکهێناوە کە بەڕێوەبەری گشتی دیوان سەرۆکایەتی دەکا و ئێستا لە قۆناغە کۆتاییەکانی خۆیدایە و هەر کاتێ هەر کەسێ دەرکەوت بنگارە لە زووترین کات هۆشدار دەکرێت و ئەگەر ئلتزامی نەکرد بەدەوامی خۆی ئەوە کۆتا بە ڕاژەکە دێت گەرمیان زیاتر لە 14000 مونچەخۆری چاودێری خێزان و تۆڕی پەراستنی خێزانی تێدایە هاوکات ناوچەیەکی بەفراوانی هەرێمی کوردستانیشە کە بێکاری لە ئێستادا تەنگی پێهەڵچنیوە بۆیە دەبێت ئاوردانەوە لەم ناوچەیە یەکێک لە کارەسەرەتایەکانی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێم بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان